بۆیە دەمەوێت گفتوگۆی زیاتر بکەم تایبەت بە هەڵبژاردن و هەروەها ئەو کاندیدانەی کە خوان هەڵبژاردووە لە پەرلەمانی کوردستان ئایا ئەوەی کە دەیکەن و ئەوەی کە دەیڵێن وەکو یەکوایە کاشوان شێخ ئەحمەد کاندیدی پارتی لە بازنەی هەولێر تایبەت بە پارتی و هەروەها دیدگای فراوانی بۆ حکومڕانی گفتوگۆی لەگەڵ ئەەکەم بەخێر هاتی بەڕێزی سپاس بۆ جەنابەت پێش هەموو شتێک بە هەمیشە ئەوە گرنگە لە لای هاوڵاتی کە ئەوەی کە کاندید ئەیڵێت لەگەڵ ئەوەی کە دەیکات وەکو یەکوا بێت جیاوازی کاندیدەکانی پارتی دموکراتی کوردستان لەگەڵ حزبەکانی دیکە چییە کاتێک بانگەشە بۆ شتێک دەکەن ئەڵێ علم و چۆنەڵێت تعبیر لە بابەتێک ئەوەیە کە تۆ ئەوەی کە ئەیڵێ ئەنجامی بدەیت تا چەند پارتی دموکراتی کوردستان کاندیدەکانی ئەوەی کە ئەیڵێن ئەنجامیەدەن. زۆر سپاس. پارتی دموکراتی کوردستان بەرنامەیەکی هەیە کە ئەو بەرنامەیە لە هەموو سێکتەرەکان لەخۆ دەگرێت کە پێشکەشی زەماوەی دەکات بۆ ئەوەی کە لە ئایندەدا کە پاشەوەی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان ئەنجام دەدرێت پارتی هەربراوی یەکەمیش دەبیتن بۆ ئەوی بتوانانی ئەو بەرنامەی کە هەیەی جێبەجێ بکات و ئەو بەرنامانش لە وەکو باسم کرد لە هەموو چوادە سێکتەر لەخۆ دەگرێت وهر وەکو جەنابی بەڕێز سەرۆک بارزانیش کە باسی کرد لە سەرەتای هەڵمەتی بانگەشە کە هیچ بەڕێنێک نادێن کە قابلی قبول و یعنی جێبەجێکردن نەبین لەلایەن پارتی دموکراتی کوردستانەوە. باش کاتە با بزانین هەندێک لانی سیاسی هەیە بەڵێنی قەبەقەبە ئەدەن پێتان وایە لەو ئاستیان کە ئەو بەڵێنانە جێبەجێ بکەن وەکو بۆ نمونە ئەبینیت لانی سیاسی هەیە باسە کات ئەڵێ کۆتایی پێ ئەهێنین لە ئاستی ئەوەیە کۆتایی پێ بهێنێت. بەڵێ طبعا بەرنامەی پارتی دموکراتی کوردستان جیایە بەرنامەیە کە بۆ خۆشگوزەرانیە بۆ ئارامیە بۆ ئاوەدانیە لە هەرێمی کوردستان بۆ ئەوەیە کە خزمەتی خەڵکی کوردستان بکرێت و ئەو کەسانێک کە ئەو دوژمانە بەرز دەکەنەوە کوردستان پاش ئەو هەموو خەبات و خوێن و قوربانی لە چێ تێکەدەن بۆیە ئێمە لەگەر ئاوەدانینە لەگەر سەقامجدینە و هەروەکو بەڕێز سەرۆک بارزانیش کە فەرمیوەتی ئێمە دەستی هاوکاری بۆ هەموو کەسولانە درێژ دەکەین لە پێناو پاراستنی قوارەی هەرێمی کوردستان و بەڵێندانیان لەسەوەی کە پارێزگاری لە خاک و گەل و نیشتیمان بکەن. باش کێ ئەتوانێت قوارەی هەرێمی کوردستان بپارێزێ؟ لە ڕابردوودا و لە ئێستاشدا پارتی دموکراتی کوردستان لە ڕێزی پێشەوەی حزب لایەنە سیاسیەکانی کوردستان بووە کە پارێزگاری لە خاک و گەلەکەی خۆی کردووە و قوربانیش لە پێناودا و لە داهاتووشدا ئامادەیە بە هەمان ڕوحیەتەوە پارێزگاری لەو قوارە سیاسی هەرێمی کوردستان بکە کە بە خوێن هاتوتە ئاراوە. کاکشوان ئەو جیاوازیەی کە پارتی دموکراتی کوردستان جێ ئاکاتەوە لە لایەنەکانی دیکە لە پاراستنی قوارەی هەرێمی کوردستان چی بووە؟ پارتی دموکراتی کوردستان هەروەکو بەڕێز سەرۆک بارزانی لە سەرەتای ڕاپەڕین کە باسی کرد کە هەمومان هەوڵ بدەین لە ڕێگای موسساتی شەرعی کوردستان بەڕێوە بین کە قوارەیەکی سیاسی دەستوری لە هەرێمی کوردستان شاتەکایەوە پێویستی بەوەیە کە ئێمە بە هەموو لایەنەکانی خۆمان لایەنە سیاسیەکان هەوڵی پاراستنی بدەین ڕەغمی ئەو تەحەدیاتە گەورانەی کە ڕوبەڕووی هەرێمی کوردستان دەبێتەوە هەوڵی لە قالبدانی هەرێمی کوردستان و بربەستمان بۆ دروست دەکەن لە هەموو ڕۆکەوە بەڵام پارتی دموکراتی کوردستان وەکو باسیشم کرد پێشڕەوە لە پاراستن و بەرەو پێشبردننی هەرێمی کوردستان و پارێزگاریکردن لەو قوارە سیاسی کە ئێستا لە کوردستاندا هەیە. کاندیدانی پارتی دموکراتی کوردستان چۆن ئەتوانن لیستی 190 سەر بخەن؟ بەڵێ کاندیدانی لیستی 190 پارتی دموکراتی کوردستان ئیش لەسەوەی دەکە ئەو بەرنامەی کە پارتی دموکراتی کوردستان ڕایگەیاندووە بۆ بانگەشەی هەڵبژاردن ئێمە بە شێوەیەکی هێمنانە لە ناو جەماوەری کوردستان جێ لە داخوازی و داواکاریەکانیان دەگرین و بەڵێنێک دەدەین کە لە ناو بەرنامەکەی پارتی دموکراتی کوردستاندا هەیە بۆ ئەوی بتوانین لە ئایندەدا کە پاش هەڵبژاردن لە ڕێگای پەرلەمان و حکوومەت جێبەجێ بکرێن. باشە دیدگای پارتی دموکراتی کوردستان بۆ حکومڕانیکردنی هەرێمێکی گەشە سندوو و جگەلەوە هەرێمێکی پێشکەوت و دیدگاکەی بە چ شێوەیەکە؟ پارتی دموکراتی کوردستان هەروەکو باسم کرد بەرنامەکەی کە دیارە ئەو بەرنامانی کە دیاری کردووە ئیش بەوەی دەکات کە هەڵبژاردن کە کرا پاش ئەوەی کە لە یەکەم دانیشتنی پەرلەمانی کوردستان دەستەی سەرۆکی پاش سوێند خواردنی ئەندامان و دیاریکردنی دەستەی سەرۆکایەتی سەرۆکی هەرێم هەڵدەبژێردرێت پاش ئەوەی کە سەرۆکی هەرێمیش بە پێی
زۆرینەی دیستی گەورەی براوەی پەرلەمان تەکلیف دەکرێت بۆی حکوومەت تشکیل بکەوە ئەو حکوومەتێک کە تشکیلیش دەکرێت ئێمە بەرنامەمان بۆی هەیە و ئینشاءڵڵا دەبینە زۆرینەش لە ناو پەرلەماندا کە بتوانین ئەو هەموو سێکتەرانی کە پارتی دیموکراتیستان کە قسە و باسی لەسەکردی و بەڵێنی داوا بۆ ئەوەی کە ئیشی لەسەر بکە هەوڵ دەدەین بە پرۆژە یاسا لەلایەن پەرلەمانەوە و لەلایەن حکوومەتەوە جێبەجێ بکرێت. باشە کاکشوان ئایا کاندیدانی پارتی بێ بەرنامەن بەس هەڵاو هۆسیان هەیە یاخود بەرنمەیەکی داڕێژراو هەیە پسپۆڕانی تایبەت هەن کە هەڵە ئەبژێرێن یاخود هەر کەسێک کە چۆنەڵێت ویستێتی هاتووە و خۆی کاندید کردو و ئەبێت بە کاندید و بچێتە پەرلەمانەوە؟ ئێمە بەپێی بەرنمەیە کە ئیش دەکەین کار لەسەوەی دەکەین کە لەو ماوەی بانگەشەیەشدا کە بتوانین دەنجی زۆرینەی بینین کە ئەو کاتە بەپێی بەرنمەی کە بەڵێنمان بە خەڵک داوە هەوڵ دەدەین ئەوانە جێبەجێ بکرێت هیچ ئەندامێکی ینی پاڵیراوێشی پولی پەرلەمان بێ بەرنامە نییە هەریەکەوت لە بوارێک جگە لەوەی کە لە بوارەکانی کە دیاری کراوە لە پارتی دیموکراتیستانەوە خۆی بەپێی تەخەسوسی خۆشی لە بوارێکدا ئیش دەسەر دەکات بۆی بە پرۆژە یاسا بابنین ئەو بابەتانی کە پێویستدارن جێبەجێیان بکاتن بۆ نمونە مەسەڵەن بابەتی شەهیدان و ئەنفال و زیندانیانی سیاسی وەروە بۆ نمونە هەوڵ بدرێت بە پێی یاسا قەرەبۆی شەهیدانی شەڕی داعش بکرێتەوە لە هەموو ڕوەکەوە. بەڵێ سپاس دەکەین شوان شێخ ئەحمەد کاندیدی پارتی لە بازنەی هەولێر تایبەت بە پارتی و دیدگای پارتی دیموکراتی کوردستان بۆ حکومڕانی لەگەڵمان بوویت و میوانی کوردستان 24 بوو. زۆر سپاس بۆ ئێوەش.